تیتیاناوەک و هەر ئۆکرانیەکی کە ژیانێکی ئاشتیانەی هەبوو لە خەونی زۆری پلانی ئاشتیدا بوو لە ناو دەنگی ئاگادارکردنەوەی هاتنی فڕۆکە بە ئاگای هێنا کە تەنیا لە فلیمی شەڕدا بینی بووی چیرۆکی تیتیانا لە خارکیفەوە دەست پێ دەکات و لە هەولێر کۆتایی دێت چیرۆکی تیتیانا و منداڵەکانی جیاوازە لە هەموو ئۆکرانیانەی بەهۆی شەڕەوە ڕوویان لە هەرێمی کوردستان کردووە تیتیانا چەند ڕۆژێکی کەمە گەیشتۆتە هەولێر کاتێک قسەی لەگەڵ دەکەیت فرمێسکەکانی ناوەستە ئەو جگە لە ئازار و مەینەتیەکانی شار خەمی خێزانەکەشتێتی کە لە ئۆکرانیا بەجێماوە سێ ساڵ بەر لە ئێستا ئەوان زانیان کە بەشێک لە خێزانی باپیریان لە کوردستانە چیرۆکەکە لێرەوە دەست پێ دەکات ئێمە کە بڕیارماندا بینە کوردستان لەبەر ئەوەی چوون بۆ ئەوروپا شتێکی وانە زۆر کەس چوونەتە ئەوروپا زۆر بێزار بوون لەوێ هەندێک خۆش دەژین و هەندێکیش ناخۆش گرنگترین شتی ئێرە بێمەترسیە بە دڵنیاییەوە لە نزیک خزمەکانی خۆت بیت باشترە نەک لە وڵاتێکی ئەوروپی و بێزار بیت و هیچ داهاتوێکی شە نەبێ دەربارەی کوردستان لەگەڵ هاوڕەکانم یەکترمان ناسی ئەوان منیان بینیەوە و قسەمان کرد تا مەزرووی کوردستان بووم و زۆرم دەربارەی خوێندوتەوە پێشتر هیچم دەربارەی خەڵکی ئێرە نەدەزانی ئەو کاتی زانیم کەسانی دەربارەی باپیریشم خۆشە زانیاریت لەسەر خزمەکانت هەبێ بە دڵنیاییەوە ماڵی باپیرم خێزانێکی گەورەیان هەیە ئێستا زۆر خزم و کەس و کارم هەیە سوپاسیان دەکەم کە یارمەتیان دام و منیان هێنایە لای خۆیان بەتایبەتی لەو کاتە ناخۆشی کە وڵاتمان لە جەنگدایە ئێستا ئەوە ماڵی ئێمەیە زۆر سوپاس بۆ هەموو شتێک عومەر مامی منداڵەکانە چیرۆکی دۆزینەوەی نەوەکانی و باوکی دەگێڕێتەوە چیرۆکی چۆنێتی دەرباز بوونیان لە خارکێف و هێنانەوەیان بە کوردستان تەواو جیاوازە منداڵەکان وەردەوەردە لەگەڵ ژیانی کوردستان ڕادێن و لەگەڵ منداڵانی تری بنەماڵەکە یاری چاوشارکیان دەکەن ئێمە پێشتر دەمازانی ئەوانە خزمی منە بەڵام دیار نەبوون پەیدا نەبوون وابزان بەر لە سێ ساڵ ئیتر خەبەرێکمان بات کە گوایە ئەوانە لە ئۆکرانیان ئیتر باوکاری ئەوە توانین برای خۆشم پەیدا بکەم ئەوانە خێزانی بڵێن ئی مامە من برا گەورەی بابم کە پێکەوە لە رووسیا بوون ئیتر پاشەوە کە پەیدامان کرد ئەوانە خێزاندار بوون منداڵیان هەبوو پیاوی هەبوو ئیتر خەریکی ئیش بوون سەرەدانمان کردن ڕۆژانە تقریبە نیمچە ڕۆژانە ئەگامان لەکتر و پەیوەندیمان هەبوو تا ئەوە بوو شەڕەکە دەستی پێکرد شەڕەکەش لە شاری خارکێفن بەخۆیان کە لە سە سنووری نێوان ئوکرانیا و رووسیان شەڕەکە زۆر گەرم بوو لەوێ تقریبەن مانگێک لە ژێر زەمینە بوون ئیتر وای لێ هات بە هەموو ئیتصاڵات وشتیوە توانیمان بیان گەیینە پۆلۆنیا لە پۆلۆنیا شاوکەریمان بوو کردن و لە واشولو و قەتەر و دوایل و کوردستان خێزانەکەی من لەکوێ بێت ماڵی منیش لەوێە ئەمە قسەی تیتیانایە کەنەوەی شەهید سەعید عومەر ئەرگوشی و شەهید فەتە هەرگوشیە کە هەواڵی بارزانی نەمر بوون لە رووسیا خێزانەکەیان لەوێ بەجێ هێشت و هاتنەوە بۆ کوردستان کە ئەو کات بارودۆخی کوردستان خراپ بوو پێش مەرگە لە چیاکانەوە شەڕی ڕژێمی بەعسیان دەکرد بەڵام بەدا خەوەردووکیان شەهید دەبن و خێزانەکانیان لە چاوەڕوانی دەمێننەوە دەریا و ڤیکتۆریا منداڵەکانی تیتیانان قەدەر خێزانەکەی پەرتەوازە کردە بوو بەڵام جارێکی در لە دەوریە کۆبوونەتەوە ڕێنا سەعالی کوردستان 24 هەولێر